لە ڕاستیدا ئەوەی کە ئێمە بە دووادا چونمان بۆی کردو و گوێمان لێ بۆ ئاگدارین لەگەڵ ئەندام پەرلەمانە بە ڕێزەکاندا ئەوان نکوڵیان لەوە کردووە کە پارە نییە بە دڵنیایەوە ئەڵێن پارە هەیە بەڵام وەکو کارتێکی فشارێکی سیاسی پارتی دیموکراتی کوردستان بەرامبەر خەڵکی کوردستان بەکاری ئەهێنێ وە بە دڵنیاییشەوە خوێنکاران قوتابیان زەرەرمەند دەبن بەڵام ئێمە وەکو مامۆسایان بەڵێن ئێوەیان پێدەین کە خەرەبووی ئەو زیانانیان بۆ بکەینەوە ئێمە شوکو مامۆسایان حەقی خۆمانە کە داواکاریمان هەبێ منێک ەوەکوانکە ئەگەر من خوێن نەخوێندای پیشترم وگە هاورەکانم ئێستا زیاتر بە تایبەتیوانی کە من پلی ڕیدیان هەیە ئێستا زابتنیانم توانانی هیچ نبایە لە حیسن عاددانشتایم ڕۆژ هیچ نەوەی 5600000 بەڵام ئێستا منەوە سێمانگە معاش بۆ نەگردو لەخوا بەز کە کرێکیش نیم ئەگە کرێکی بواایم ئەوبایە ئێستا من دانیشتام یان سوالم کە لە کرێ خاینەگە ڕام کردایە بەڵام بەداخەوە تا ئێساگە منەوە تا دانیشتم لەێرە بێموچە بێ ماڵ مناڵم بێموچێ سیکتەری پەروەردەیەکە کە لەو سیکتەرە گرنگانەی کە کاریگەری لەسەر تەواوی خەڵکی هەیە چی قوتابی بێت چ خەڵکی تر بێت چونکە دوجار پەروەەردە ئەبێتە هۆکاری ئەوەی کە سیکتەرەکانی تریش کاریگەر بن و چکە لەوەوە خەڵکی پێگااو داونزگاکان پرڕبنەوە بۆیە من وە ئەزانم ئەمە نەک تەنها ئەرکی مامۆسایانە کە بێنە سەر جادەوە ناڕزای دەرون بۆیە ئەرکی حکوومەتە پێش هەموو کەس و ئەرکی منداڵان قوتابخانەکانە و ئەرکی قوتابیەکانە بێنە سەر جادە بۆ ئەوەی کە لەم وڵاتەدا سیکتەری پەروەەردە وەکو خۆی بڕواوە پەکی نەکەوێت چونکە بە پکەوتنی سیکتەری پەروەەردە بە دڵنیاییەوە سیکتەرەکانی تری حکوومەتیش پەکیانەکەوێەوە لە هەموو جیهانە بەو شێوازەیەەکە ئەگەر پەروەردەیەکی باش و بەرە پێشکەوتوو هەبوو بە دڵنیاییەوە سیکتەرەکانی تریش وەزیان باشە بێەوە باشە بن بەڵام ئەگەر پەروەەردە خراببوو بە دڵنیاییەوە سیکتەرەکانی تریش پەکیان دەکەوێت بۆیە ئەرکی پەرلەمانە ئەرکی حکوومەتە ئەرکی داونزگاکە جیاوازەکانە بێنە سەر خەتوە بەزووی بەدەم داواکاری سەرجەم فەرمانبەران و مامۆسایانشەوە بێت ئەو کاتەی پەروەەردە خوێ فێرکردن بەڕاستی ئەهمیەتی نەما کۆمەڵێک مامۆستا سندیکای مامۆسایان کەوتە دەستی حیزب بەڕاستی وەکو هەر جونگەکانی تری کۆمەلگا چینی مامۆستاش توانرا کە لە بچە بکرێ بۆ ئەوەی کە حزب کاتێکە دشی گرت بەسەر پەروەەردە و فێرکردنە ئێمە شوکو مامۆسایان هەر مامۆسایەکی تر بێگومان کە لە ناوەندی بڕیاراتوانی خەڵک بێنێتە سەر شەقام و خەڵک فێرکا کە بڵێنە چونکە پەروەەردە کراوی حیزبە واڕاهاتووە هەموو ئەو شتانەی ئەوی ئازانەی کە لە حیزبەوە بۆی دێ پێی قبول بێ وەری بگرێ هەر حزبەکە هێری ئازێکی پێدا بێگومان بە شێوازی ئەو ڕفتارەکە و هەڵسو کەوتەکە بۆ نمونە ئێمە گەر سەیری بایکۆت و خۆپشاندانەکان ئێم دوایێنێ مامۆسایان بکەین ئەبینین هەر مامۆسایەک بە ئینتیمای حزبەکەی خۆی بڕیارەدایە خۆت بەو شێوازە بەشدارە بێ بۆ نمونە پێچێ مامۆسایەک سەربەلایانێکی دیاریکراو پێی وابێ ئەمە زەختە بۆ سەرلایەنەکەی ئەو بە هەمان شێوە لایانی بەرامبەرش بە هەمان شێوە ئەبینین هەموو ئەمانە کە لە کورسانە ڕوو ئەدەن هۆکارەکەی ئەوەیە کە سندیکاکانی مامۆسایان پێش هەموو شتێک ڕخراوەکانی مامۆسایان بە تایبەتی شێکێتی مامۆسایان لەبەرەوەی کە خۆیان دروستکرا و هەیکەل و تەشکیلی حیزبن وایان کردووە کە هیچ شتێک بەرامبەر بە حکوومەت چونکە لە ئەنجامە حکوومەت پێکاتەی حیزبەکانە کاردانەوە نەبێت و ئەم ناکارییش بێگومان هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی بە دەرەجەی یەکەم من بۆ خۆی مامۆسا بە بەرپرسیارە زانم کە ئەوی پێ قبولە کاتێککە مامۆسا ئەوی پێ قبول بوو بێگومان ناتوانێت لەژێر ئەو هەیکەلە دەرچێت و خاڵێکی تریش کە بمانە ئاماژەی پێ بکەین ئەوەیەکە ڕێکخراوی مامۆسایان خۆی لە بنەڕەتا بۆچی دروستە بێ سندیکایەکی خود دروستکردنی هەر سندیکایەک بۆ ئەوەیە کە داکۆکی لە ئەو چینە بکاکەلی دروستە بێ بەڵام بەداخەوە لێرە بینن ڕێکخراوەکانی مامۆسایان بە تایبەتی بزەبت مەبەست مێکێتی مامۆسایانە بووە بە دەمسپی حکوومەت بەڕاستی داکۆکی ئەکا ئەو داوە ئەکا سەقفێکی زەمەنی دیاری کردو بۆ ئەوەی مامۆسا بگەڕێتەوە بۆ هۆڵەکانی خوێندن من بە هەموو مامۆسایانی هاوڕێم بە هاوپشەکانم بە هەر هەمووی ڕاگەێنم کە مامۆستا ئەم خۆپشاندان و بایکۆتکردنەی خۆڕستکانە بووە لە ژێر داواکاری یەکێتی مامۆسایانە نەبوو تاوەکو یەکێتی مامۆسایان بکەوێتە پێشەوە و داوا بکە سەقفێکی زەمەنی دابنێ بەوەی کە مامۆسا کەی بایکۆتەکە بشکێنێ بڕیار لای مامۆستا خۆیەتی بە تاکی تەنیا ڕاستە ڕێزم هەیە بۆ ئەندامانەی کە ئەندام یەکێتی مامۆسایان و پێچی ئاز لە ئەوانە وەرگن بەڵام زۆرینەی هەرە زۆری مامۆسایان خۆیان خۆڕستکانە خۆپشاندانەکانیان دروستکردن و پێشموانی ئەو خۆپشاندانان و بایکۆتکردنانە بەڕاستی ئەگەر لە ڕێگەی هەڕەشەی قوتابخانە و مدیرەکانەوە نەبێ هەڕەشەی غیابات و یاخود هەر هەڕەشەی کیتر و تهدید کردن و ئەوانە فشار نەخرێتە سەر مامۆسا گومانم لەوە دانیە کە مامۆسا تاوەکو مافی خۆی شێتی سێ موچە وەرنەگرێ
بایکۆتی دەوام و هۆڵەکانی خوێندنکە چونکە ئەگەر ئەو پرسیارە بکەی داواکە ڕاوایە بێگومان ئەڵێم بەڵێ داواکە ڕاوایە ئەگەر بمانزانی بە حکوومەت هەک بەکەی بەتاڵەوە هیچ شتیانە ئەوە بێگومان مامۆستای شەیتوانی ئەو کاتە چاوپۆشی لە حکوومەتکە وەک لە ڕابردوشە لە هەرێمی کوردستانە ڕوویدا بەڵام دڵنیام ئەمجارە مامۆستا چاوپۆشی ناکات والله من داوا كامل حكومة يعني بكورسان يعني أم قصي برز منوز ما زورا كريه لاني هو كراتب تاخد دبي كساني زنا سياسية فكروان أو شو صار بيا صالة بيان لي بري سو بانجان لي برن أما زور زور خيانة كي جوريا والله زور خيانة كي جوريا والله أوي أم كردس ضرب لك سكاري فكروان وزنا سياسية ده والله نيود نكافر ندا أش كس دبري لا أرفع الكون داوا داوا كامل السرقة يعني بكورسان سەرۆکی شەیدان و ئەلفاکران وەزیر بەڕێزی وەزیر وەڵای زۆر عیبە لە کەیان دەرەچێت دەڵێ من نامەیەکمان داتە عەبادی ئەمە دڵداریکردن نییە تو ئەگەر شەیدا و ئەلفا داوە لەم خاکە داتا بۆ کەسێک دیفاع لەکە حەقی ئەلفان و شەیدا خوا خوا ڕسوایکە خوا لە ناوی بدا خوا بە توشی نەخۆشیەکی بکات حەتا هەتای بنان لەوێ دەستیوە زۆر عیبە کەس و کاری ئەلفاکراوان شەیدان و ئەلفاکراوان ئەوە موچەکەیان ئەس چۆ سەر لە پەیان لێ بردیە ئەمە چۆر خیانەتی گەورەیە وەڵای تف لەو کەسی وە پارەی ئەلفان و شەیدانە خوا تف تفی لێ بێ نەعەردی خوای لێ بێ خیانەتی گەورەیە قەت نەهێژە مسرۆی کێنێ من قەت نەهێژە من دیفاع لە خاک وەتەرەکەم وەڵای نە دیفاعە نە دیفاعە نە پشتگێ نە نینیشە هەج نییە کاتێک ئەو هەموو مامۆستایە ئەو هەموو فەرمانبەرە دێتە سەر شەقامەکان و حکوومەت هیچ حالێکی پێ نییە پەرلەمان بە دواداچوون بۆ خەمەکانی خەڵک ناکاوە هیچ بەرپرسێکی ئەم وڵاتە ئامادە نیە لەسەر ئەم هەموو قەیرانە کە لەم وڵاتە دەست لە کار بکێشێتەوە حتمەن ئەم وەزە ئاوا یعنی خۆ هەر ناکرێت بەم شێوە بەم ساردە درێژکرد حتمەن لە دوای هەموو ناڕەزاکاتەکە هەموو ناڕەزایەکان کۆ بنەوە حتمەن تەقینەوەی خراپی بەدووا دەبێ من تەمەناکەم هەرچەند ئەمڕۆ تەمەناکردن بووە بە شێوازێ لە هیواخواستنێکی بێمنەمانە لە وڵاتاکە حکوومەت بێتە سەر خەت ینی ئەو قەیرانە کە دروست بۆ لەسەر کورسیە ینی ئەوە درێژە پێنەدەن و ئەو چوار لایەنەی کە لە ڕابردووە سییانە خۆیان بە ئۆپۆزیسیۆن زانیوە لە هەرێمی کوردستانە ینی یان ئەوە تاکە وەزعەکە چاک بکەن ینی فشار دروست بکەن لەسەر حکوومەت یان ئەوە تاکە فشاریان پێ دروست ناکرێت وەتوانێت چەکسازیانی لە حکوومەتدا با دەست لە کار بکێشن و واز لە حکوومەت بهێنن بۆ ئەوکە خەڵکیش ئەوەندە ئیتر سەرکۆنی ئەوانش نەکات لە پەنای لایەنەکانی دیکەوە خەڵک بژێوی ژیان نەوێت بژێوی ژیانیش کە نەبوو ژیان ناچێ بەڕێوە بەڕاستی ژیان ینی دەسڵاتداری و حکوومەتداری بەم شێوە ناکرێ تۆ بێ مامۆسایەک چوار مانگ دەوامی پێ بکەی یا فەرمانبەرێک چوار مانگ دەوامی پێ بکەی بە 500 هزار بەڕاستی دەوام ناکرێ من چەند جاری تر ئەمەم دووبارە کرۆتەوە من مامۆسام لایە لە شارەکانی ترۆ دێ بۆ دەوام ئێت باشە بە چوار مانگ کرێسیارەی لەکوێ بوو بێ بیداد بە ئەوەی کە دەوام کات با کەسیش مەزایدە نەکا بڵێ مناڵی خۆشمانتە لە بەیە ئێمە ڕاستە پێشمەرگە لە بەرەکانی جەنگە پێشمەرگەش هەمان مەعاناتی ئێمەی هەیە ئێمەش هەمان مەعاناتیۆمان هەیە کە من پارەم نەبێ کرێخانی پێ بدەم و پێی بژیم بە چی ژیان بڕێم بین بەسەر وەکو وەزارە نێمە فشاری زۆرمان بەکارهێناوە زۆر جار بایکۆت کراوە مامۆستانە چۆتە هەواڵەکانی خوێندنەوە بەڵام لە قوتابخانە وجودی هەبووە بەڵام وا دیارە ئەو شتانە هیچ کاتێک کاریگەر نەبووە لەسەریان بۆیە بڕیارمانداوە ئەم جارەیان سرە ڕای بایکۆتکردنەکەش بێنە سەر جادە بۆی فشارێک دروستکەین چیتر بەسە بە حەقیقەت ژیان بە بێپارە ناڕوە هەموو بازار وەستاوە مامۆسا لەکرێە هەردەک مامۆسایان چینی مامۆسا فەرمانبەران هەموویان لەکرێن کاکە مناڵ ئێستا کاتی خوێندنە خەڵک پێویستی زۆر بووە ئەکرێتەوە لە ماوەی چوار مانگە سەد ڕۆژە موچە وەرنەگری لە هەمان کاتە سووریش بزانی بوجە هەیە و لایەنێ قۆرخیەکاو بۆ فشاری سیاسی بەکاری بێنێ باشە ئەوە هێنێتەوە خەڵک بووە فشاری سیاسی خۆت بەکاربێنی لە کاتێکا پێویست بە خەڵک هەیە خەڵکە بێتە ملەتێکی قارەمان و بۆ بەگژاچوونی داعش و پلانگێڕان ئێمە ملەتێکی نەبەرد و قارەمانین بەڵام کە دێتە پای ئەوەی کە لەسەر کورسی دەسەڵاتەوە قوتی خەڵک و موچەی خەڵک ببڕی بۆ ئەوەی بکەیتە فشارێکی سیاسی دائیمەن ئەو دروشمە و ئەو مەوقیفە بێمە ئەفرۆشتنەوە کاڵێن لە نەوەتەکانە مامۆسا وتوێتی سەری بەرزمان بۆ موچە نەوی ناکەین بەڵام لە 2015 من پێیان ئەڵێم سەری بەرزمان بۆ گەندەڵی بۆ بە گەوج زانینی ئێمە بۆ بە گێلزانین و قۆرەخکردنی دەسەڵات ئێمە سەری بەرزمان بۆ ئەوە نەوی ناکەین نەوەکو بۆ موچە هاتنی من بۆ سەرجادە بۆ ئەوە نییە کە من بۆ موچە هاتم بەڵکو بۆ ئەوە هاتووم کە
امکانات هەیە کە بودجەیەکی زەبەلا هەیە ئێستا، بەڵام لەگەڵ ئەوە هەموو نەک چینی مامۆسایان، هەموو فەرمانبەران بە گێل ئەزان و ئەزان ئێمە ڕاستەکە ناڵێن، بەڵام ئەمە شتێ نییە وەکو نەوەتەکان کۆمەڵە شتێ هەبێ لە ئێمە شاراوە بێ، بەڵکو هەموو شتی ئاشکرایە لە ڕێگەی کەناڵە ڕاگەیانەکان و لە ڕێگەی وێبسایتەکان و لە ڕێگەی پیجەکانی فەیسبووکەوە هەموو شتی ئاشکرایە و با چیتر خەڵک بە گێل نەزانن.